خۆشبەختانە گروپێک لە کچی کورد توانیانە بەشداری پاڵەوانێتیەک بکەن، ئەو پاڵەوانێتیە پاڵەوانێتی تایکواندۆیە، ناوی پاڵەوانێتیەکە جامی باڵیۆزی کۆریای باشوورە، توانیانە پلەی یەکەم لەو پاڵەوانێتیە بەدەست بێنن لەسەر ئاستی 62 یانە لەسەر ئاستی ئێراق، توانیانە نازناو و مەدالیای ئەم پاڵەوانێتیە بەدەست بێنن، ئێمە باسیان لەگەڵ دەکەین، شێوازی ڕاهێنانەکانیان، سەر بە چ یانەیەکن، ئایا سەربەخۆن یان یانەن، چۆن توانیان ئەم نازناوە بەدەست بێنن، شێوازی ئەو پێداویستیانەی کە بۆ یاری تایکواندۆ لە هەرێمی کوردستان پێویستە تا چەند فەراهەمە و بەردەستە، ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاڕاستەی هەریەکە لە میوانەکانمان دەکەین. کە لە لای دەستی چەپەوە دەست پێ دەکەین، خاتوو چۆپی کامەران، سۆلین مستەفا، کاک بەختیار حسێن جێگری سەرۆکی یەکێتی ناوەندی تایکواندۆی عێراق، بانوو ئەحمەد و لە نیاکاوە وەرزشکار زۆر زۆر بەخێر بێن، پیرۆزبایی ئەم دەستکەوتەتان لێ ئەکەین. بەخێر بێن. کاک بەختیار با لە تۆوە دەست پێ بکەین. ئەمان وەکو کوێ بەشدار بوون؟ بەڵێ پێشەکی بەناوی خوا زۆر سوپاس بۆ کەناڵی کورسات کە ئەم دەرفەتەی پێم بەخشی. ئێمە وەکو تیمێک کە بەشدار بووین لە پاڵەوانێتی جامی کاسی سەفیری کۆری بە ناوی یانەی وەرشی سلێمانی یاریمان کرد لە ناو 62 یانەیە خۆشبەختانە توانیمان پلەی یەکەم بەدەست بێنین. ئامادەکردنی یاریزانەکان لە هۆڵێکی تایبەت مەشق و ڕاهێنان دەکەن و خۆشمان بۆ ئامادە کردووە بۆ ئەم پاڵەوانێتییە کە بەشداری بکەین و نەتیجەیەکی بەرچاو بێ تاوەکو بتوانین هەم دڵی کەسوکارەکانمان خۆشکەین هەم هی هەوادارەکانمان کە بە تایبەتی پاڵپشتمانن. یاخوا هەر بەردەوام بێ ئەم سەرکەوتنە. سپاس. جا کاک بەختیار ئاستی ڕکابەرایەتیەکان و پاڵەوانێتیەکە چۆن بوو؟ بەڵێ لە دوای ململانێیەکی زۆری ناوەرزشی لە ناو عێراق و خاستەن تایکواندۆش، یەکێتی تایکواندۆ بۆ ماوەی سێ ساڵ سڕ کرابوو. لە دوای ئەوەی کە یەکێتیەکە دروست کرا و متمانەیان بە یەکێتییەکی نوێ بەخشی، یەکێتی تایکواندۆی عێراق توانی لەگەڵ وڵاتە دراوسێکان ئەو پەیوەندیانە دروست کاتەوە، ئەو هەماهەنگیانە دروست کاتەوە، یەکێ لەو وڵاتانەش کە خاوەنی یاریەکەیە و کەلتوری کۆریایە یاری تایکواندۆ، توانی لەگەڵ کۆریەکانا لە ڕێگەی عیلاقاتەوە. هەماهەنگیەک بکا، کۆریاش بەڵێنی یا کە هاوکاری ئەم یەکێتیە بکا و هاوکاری تایکواندۆ بکا. یەکەم هاوکاریان ئەم هاوکاریە بوو کە بەخشینی 10 جیاز بوو، ئەو 10 جیازە جیازێکی زۆر گرنگن لە یاری تایکواندۆیا، ئەو جیازانە لە ئۆڵۆمپیاتا بەکاریەت، 10 جیازی بەخشی بە یەکێتی تایکواندۆی عێراق. ئەو جیازیانە یاری حەکەمەکان زۆر کارەکەیان ئاسان دەبێ یانی کەسێک نییە بڕیار با لەسەر یاریزانێک دۆڕاوە یان یاریزانێک براوەیە جیازەکە خۆی بڕیارەیە. ئەها ئەم جیهازانە ئێستا بەس بە عێراق بەخشراوە یان بە هەرێمی کوردستانیش؟ نا بە عێراق بەخشراوە بەس ئێمە ئەتوانین وەکو کوردستان بەکاری بێنین ئێستا کە من بمەوێ داوای کەم ئەتوانم داوای کەم ئەگەر بۆ سلێمانی بێ بۆ هەر شارێکی تر بێ ئەتوانم داوای کەم و سوودی لێ وەرگرین ئەم جیازانە زۆر گرنگ بوو. توانیشمان بۆ یەکەم جار لە مێژووی تایکواندۆی عێراقا بەو یانە زۆرەی کچان تا ئێستاکە ئێمە لەوە پێش بەشداری پاڵەوانێتی عێراقمان کردووە و یەکەمیشمان هێناوە، بەس ئەوەنە یانەی زۆر بەشداری نەکردووە، کچێکی زۆر بەشداری کردوون لە سەرتاسەری عێراق لە زاخۆ تا بەسڕە. باشە هەر ئەو هاوکاریانەی کۆریا بوو کە ناوی پاڵەوانێتیەکە بە ناوی سەفیری کۆریاوە نرا؟ هەر بەوە بوو؟ بەڵێ، هەر بەناو ئەو هاوکارییەوە جەنابی سەفیریش بڵێین هەردوو ڕۆژەکەی کە لە کاتی یاریەکەیا لەوێ ئامادەیی هەبوو. بەشێک لە خەڵاتەکانیشی بەخشی. بەڵێ. بەڵێ. باشە با بچینە لای ئەم خاتوونە وەرزشکارانە، چۆپی با لە تۆوە دەست پێ بکەم، ئەگەر مایکەکە بگری بەدەستەوە دواتریش ئاوا دابەشی کەی لای خۆت. ماوەی چەنێکە سەرقاڵی ئەم یاریەیت؟ من لە 2010 و پێش 2010 سەرقاڵی ئەم یاریەم و چەندین مەدالیا و بتوڵەم ئەنجام داوە و مەدالیام وەرگرتووە. واتە پێشتریش خەڵاتت هەیە؟ بەڵێ بەڵێ. لەم پاڵەوانێتیە چۆن بوو مەدالیاکە چی بوو؟ ئەم پاڵەوانێتیە ماوەی چەند مانگێک مەشق و ڕاهێنانمان کردووە و خۆمان بۆ ئامادە کردووە و کە بەشدار بووین توانیمان پلەیەکی باش بەدەست بێنین و ئاستێکی باش نیشان بەین. بە هیوای سەرکەوتنت ئەگەر عەزێت کێشی مایکەکە بەی بە سۆلین پلە یەکەم بوو. بەڵێ. پلەی یەکەمت هێنا. ئەوە دواتر باس ئەکەین زیاتر. با جارە بتانناسین. سۆلین تۆ ماوەی چەندێکە سەرقاڵی؟ ڕاستەکەی من ماوەیەکی زۆر نیە سەرقارلی ئەم وەرزشەم، ماوەی ساڵێکە دەستم کردووە بە یاری تایکواندۆ. یەک ساڵە؟ بەڵێ ماوەی ساڵێکە. پلەشت هێنا؟ بەڵێ. لەم ساڵە. بەڵێ. خۆشبەختانە توانیم لە ماوەی ئەو ساڵەیا بە بۆنی هەوڵ و ماندوو بوون و هەوڵدانی خۆمەوە پشتگیری کەس و کار و ڕاهێنەرەکانم بۆم توانیم لەم پاڵەوانێتیە پلەیەکی باش بەدەست بێنم. پلەی چەنت بەدەست هێنا؟ پلەی یەکەمم بەدەست هێنا. زۆر باشە کەواتە ڕاستە کاتەکە زۆر گرنگە چەندێک سەرقاڵ بەو وەرزشەوە بی بەڵام لەگەڵ ئەوەیا خۆشەویستی و هەوڵەکانت زۆر دەورە بینێ. دەستەکانت خۆش بێ عەزیز کێشی ئەگەر مایکەکە بەی بە بانوو. بەخێربێی سەرکەوتوو بی بانو گیان تۆ باسێکی ئەومان بۆ کە چەند ساڵە سەرقاڵی بەم وەرزشەوە؟ بەڵێ من لە 2015 وە بەشداریم لەم وەرزشەدا کردووە و پێشتریش بەشداری زۆر بتوڵەمان کردووە تا ئێستا هەلمان بۆ نەرەخساوە بۆی بەشداری بتوڵەی دەرەوە بکەین بەڵام بەشداری بتوڵەی ناوخۆمان زۆر کردووە و وەکو ئەم بتوڵەیەش من توانیم پلەی یەکەم بەدەست بێنم بە هەوڵ و ماندووبوونی مامۆستاکەم مامۆستا بەختیار کە زۆر ماندوو بووە ئەم ماوەیە پێمانەوە. وەکو فیئەکەش وەکو گروپەکەش توانیمان پلەی یەکەم لە کچانی پێشکەوتوو بەدەست بێنین کە ئەمەش هەر ئەگەڕێتەوە بۆ هەوڵ و ماندووبوونی ڕاهێنەرەکەمان. وەک تاکەکەسی خۆت چ پلەیەکە بەدەست وەکو تاکەکەسیش پلەی یەکەم، وەکو گروپەکەش کە هەموومانین پلەی یەکەم بەدەست هێنا. بەڵێ. دەستەکانت خۆش بێت. تۆ ماوەی چەندێکە سەرقاڵی ئەم یارییە؟ سەرەتا سڵاو، من ماوەی چوار ساڵە مەشغوڵی ئەم وەرزشەم. تۆش پلەی یەکەم بەدەست هێنا؟ نا بەداخەوە من پلەی سێیەم بەدەست هێنا نەمتوانی پلەی یەکەم بەدەست بێنم. خۆی گرنگە هەمووی بەیەکەوە دەستە بەڵێ بەس تەجروبەیەکی باش بوو ئەم یارە بۆ ئێمە و یەکەم جار بوو واقی ئەلکترۆنی من بەکاری بێنم و ئەو جیهازە ئەوە تەجروبەیەکی باش بوو بۆ بتوڵەکانی داهاتووتر ئەتوانین سوودی لێ ببینین. زۆر باشە مامۆستا بەختیار ئێستا جەنابت باسی جیهازەکەت کرد و باسی ئەوەی کە گۆڕانکاری بەسەر ئەم پاڵەوانەتیە هێناوە وای کردووە کە عادلانە بەڕێوە بچێ ئەم جیهازە واتە لە جیاتی داوەرەکان سوودی لێ بینراوە یان چۆنە؟ دەوری ئەم جیهازە چی بووە؟ بەڵێ، ئێمە داوەرێکی ناوەڕاستمان هەیە و سێ داوەری تریشمان هەیە کە لە تەنیشتەوەن. ئەو داوەرانە زیاتر ئەگەر فاوڵەکان ئەژمێرن، هەر کەسێک لە یاری تایکواندۆیە خاڵ هەیە و سزاش هەیە. ئەوان ئەیژمێرن کە چەند ئەو کەسە فاوڵ دەکا. جیازەکە خۆی نەتیجەی یاریزانەکان یانی بۆ نمونە خاڵی سەرسنگمان هەیە دوو خاڵە، خاڵی دەموچاومان هەیە سێ خاڵە کە تۆ کێشی بڵێین بە سەر واقیەکەیا سێ خاڵە بۆ ئەنووسێ ئیتر جیازەکە خۆی نووسێ. تەنانەت ئەم جیازە ئەوەنە پێشکەوتووە ئەگەر هیچ کامێکیان خاڵ بەدەست نەهێنن جیازەکە ئەوە حساب ئەکات چەند جار واقیی شین هجومی کردۆتە سەر واقیی سوور ئێمە واقیەکانمان سوور و شینە یانی چەندێک فشار کەیتە سەری ئەوەشی بۆ حساب ئەکا. وەکو VAR ی ناو یاریگای تۆپی پێیە بەڵام ئەم بەردەوام خاڵ تۆمار بەڵێ بڵێن جیازەکە تەنات ئەڵێ واقیی سوور یان واقیی شین زیاتر فشاری خستۆتە سەر واقیی بەرامبەر نەتیجەکە ئەگۆڕدرێ یانی ئێمە سێ جەولەمان هەیە سێ ڕاندە لە سێ جەولەکە هەنێ جار تەعادولە چی دەست پێکا جەولەی ئاڵتونی هەر کەسێن خاڵێک وەرگرێ ئەوە ئیباتەوە جاری وایە لەو کاتە شار تەعادولە بن جیازەکە خۆی لەو کاتە ئەنجامەکە دەرەقاڵێ ئەو کەسە بردی تر لەو کاتەیە حەکەمینە بڵین ڕاهێنەر یان یاریزان ناڵێ فڵان کەس غەدری لێ کردوم لەوە پێش ئەوەمان زۆر بوو ئەوەمان زۆر زۆر بوو هەنێ جار تووشی کێشە ئەبووین بەس ئێستا کە ئەم جیازە ئەوەنە پێشکەوتووە پێویست ناکە ڕاهێنەرەکە یاخود یاریزانەکە دەستکا باوەر ئەوەنە جیازەکە خۆی بڕیارەیە. زۆر باشە جا ئەم کچانە باسی ئەوەیان کرد هەندێکیان لە قسەکانیانە بەشداری پاڵەوانێتی دەرەوەیان نەکردووە تا چەند دەکرێت بەڕاستی ئەم کچانە بە گشتی ئامادە بکرێن بۆی کە ئەم ناونیشانە جوانانە ئەم پلە بەرزانە لە ئاستی دەرەوەش بەدەست بهێنرێت؟ سیانیان بەشداریان نەکردووە، چۆپی بەشداری کردووە، زوو یاریزانی هەڵبژاردەی عێراق بوو لە تازە پێگەیشتووان. بۆ چ وڵاتێک؟ تورکیا. تورکیا. بەڵێ. من وتم ئێستاکە من یەکێکم لە ئەندامانی یەکێتی تایکواندۆی عێراق و پۆستەکەشم جێگرە، بۆ ماوەی سێ ساڵ دەبێ ئێمە سڕ کرابووین. منافەسەیەکی ناوەرزشی هەبوو لە بەغدا و لەوە پێشیش قسەمان کردووە لەسەری. ئەم یەکێتییە سڕ کرابوو، بۆی نەبوو چالاکی بکا. ململانێیەکی زۆر ناوەرزشی هەبوو لەناو عێراقا، بەس خۆشبەختانە ئێستاکە لیژنەی ئۆڵۆمپی بە عام دەستی کردووە بە چالاکییەکانی بە جوڵاندنی وەرزش ناو وڵاتە. لە ناو لیژنەی ئۆڵۆمپیش یەکێتی تایکواندۆ توانیوێتی ئەوە ئەمە تەقریبەن لە ماوەی ئیمساڵە چوارەم پاڵەوانێتیمانە بیکەینەوە وەکو یەکێتی تایکواندۆ. هەوڵمان ناوە ئەم یاریە بەرەو پێشەوە بەرین و لە ئایندەیەکی نزیکیشدا ئینشەڵا یەکێتی تایکواندۆی عێراق بە کچان بەشداری پاڵەوانێتیەکی نێودەوڵەتی ئەکا لە سعودیە زۆر نزیک و ئەمەش ئەمەوێ وەکو وەلەو ئێشت ئیمڕۆ بڕیار ئەدرێ لەسەری با ئەمە مژدەبێ بۆ یاریزانەکانی کورد کە بزانن ئێمە زانیاریمان هەیە لە ڕێگەی کەناڵی کوردساتیشەوە بێ ئیمڕۆ کۆبوونەوەیەک هەیە لە یەکێتی تایکواندۆی عێراق بڕیار دەدرێ پاڵەوانێتییەک لە کوردستان بکرێ بۆ کچان، تیایا هەڵدەبژێردرێ یاریزانەکانی کەوەی پلەی یەکەم دەهێنێ بۆ ئەو پاڵەوانێتی کە وتم. خۆشبەختی. هەمووی کورد بێت. ئەوە نهێنیش. ئەوە نهێنیەک بوو درکاندمان باشە بێمەوە لای لەنیا لەنیا ڕێنمایی تۆ پێشنیاری تۆ چیە بۆ کچان بێنە نێو وەرزشەوە یانی ژمارەیەکی باشی کچ هەیە ئێستا ئێمە ئەیبینین. بەڵام ژمارەکە لە ئاست پێویستایە. لە سەرەتای دەستپێکردنی من بەم یارییە ژمارەی کچان کەمتر بوو لە چاو ئێستا بەس خۆشبەختانە بەرە بەرە کچانیش یەنە ناو ئەم یارییە و بۆی جیاوازی نەکرێت لە نێوان کوڕ و کچا لە کۆمەڵگای ئێمە زیاتر وازان ئەم یارییە بۆ کوڕانە بەڵام بە پێچەوانەوە ئەوەنەی کچان بۆچی ئەو پێویستیان. تێڕوانینە هەیە کە ئەڵێن ئەم یارییە بۆ کوڕانە کێشەی چییە؟ پێیان وایە بەدەنی کچ لاوازترە بۆ ئەم یارییانە گونجاو نییە بەڵام بە پێچەوانەوە ئەگەر بێنە ناو یارییەکەوە ئەیبینن تایکواندۆ یارییەکی ئۆڵۆمپییە. بە هەمان شێوەی کوڕانیش کچانیش دەتوانن بەشدار کەن و خۆشبەختانە ئێستا کچانیش زیاتر هاتوونەتە ئەم وەرزشەوە و بەشداریان تیا کردووە. باش باسی ئەوەت کرد وەرزشێکی بەداخەوە وا ئەزانن کوڕانەیە لە کاتێکا کە وانیە بۆ ئەوەی کە کچێکیش بێتە ئەم وەرزشەوە بە پێی ئەوەی کە خۆت لە بوارەکای لات وایە پێویستی بە چی هەیە لە ڕووی جەستەییەوە لە ڕووی دەروونیەوە؟ لە ڕووی دەروونی و جەستەییشەوە سەرەتا پاڵپشتی خێزانەکەی پێویستە بۆ ئەوەی بینێرنە ئەم وەرزشەوە. کاتێک کە تۆ خێزانەکەت پاڵپشتیت ئەکا ئەگەر دەوروبەرەکەی تریشت پاڵپشتی نەکەن ئەتوانی بەردەوام بی. هەوڵی خۆشی دەورە بینێ کە بەردەوام بێ یەعنی کاتێک شکست دێ یان عەزیەتی ئەبێ یەکسەر نەڵێ تەواو من بە کەڵک نایەم دوای ئەوە دووبارە دەست پێ بکاتەوە. هەڵەسێتەوە سەر پێ ئەگەر درا بانو ئەم یارییە بە کوێتا پێشن زۆر ئێشێ یانی ئەبێ هەندێک خاڵێ تۆ خۆتی لێ بپارێزی وانیە ڕەنگە ئێمە نەیزانین یاسا و ڕێساکانی بەڵام بۆی بە عام بینەر تێبگا هەندێک یاریە بەڕاستی ئێمە مرۆڤ سڵ ئەکەینەوە لێی تووشی پێکان ئەبن ئێوە لە نێو یاریدا یان کاتی ڕاهێنانەکانتان زیاتر ئەوەی کە ئازارتان پێ بگەینێ یان ئازارتان بمێنێ کوێیە؟ لەبەرئەوەی وەرزشی تایکواندۆ وەرزشێکی ئۆڵۆمپییە، بۆیە کەمترین پێکدانی تیایە، کەمترین ئازاری تیایە و لە کاتی مەشق و ڕاهێنانە ئێمە شتی تایبەتمان هەیە کە ئەیبەستین بە بە پێ و بە ئەژنۆ و بە دەست و تەنانەت واقەی ئەمانە هەمووی بەردەستن بەڵێ بەڵێ هەمووی بەردەستە هەر یاری هەر فێرخوازە و هی تایبەتی خۆی هەیە بەکاری ئەهێنێ. کڵاوی تایبەتیشی هەیە کڵاوی تایبەت و واقەی تایبەتیشمان هەیە کە ئەمە پارێزگاری ئەکات لەوەی کە یاریزانەکە تووشی پێکان بێت یاخود ئازار ئازاری بەر بکەوێت. هەرچەند کاک بەختیار باسی کرد وتی ئەگەر بیەن لە ناوچەی سەر سێ خاڵە بیەن لە سەر سینگ دوو خاڵە وایە؟ بەڵێ. زۆر باشە زیاتر تۆ خۆت لە کام یەک لە هێرشەکانە زیرەکتریت باش چالاکتری واتە زیاتر ئەو جوڵانەی کە ئەیکەی ئەچی بۆ کام یەک لە بەشەکانی هەر ڕکابەرەکەت؟ یاریزانێکی تایکواندۆ بێ زیاتر حەزەکات بۆ سەر بێ لەبەرئەوەی یاریزانی تایکواندۆ تموحکارە ئەیەوێ خاڵی زیاتر وەربگرێ. خاڵ وەدەست بێنێ لە کەمترین کاتا. هەنێ خاڵمان هەیە بۆ سەر سوڕانەوەیە بڵێین حەرەکەیەکی بە ئاسان نیە بۆ پێشەوە نیە سوڕانەوەی تیایە ئەوە بە پێنج خاڵ حسابە. ئەها ئەوەی کە ئەسوڕێنەوە قاچیان بەرز دەکەنەوە ئینجا بە قاچ لێ ئەها لە با بڵێین تایکواندۆ هەموو بەشەکان تۆ ئەتوانی سوودی لێ ببینی بە دەست و بە قاچیش یان بە دەستیش ئەتوانی بە قاچیش ئەتوانی بەڵێ بە دەست یەک خاڵە ئەوش بۆ سەر سنگە نابێ بۆ دەموچاو بێ. ئەی بە قاچ؟ بە قاچ بۆ دەموچاو سێ خاڵە ئەگەر سوڕانەوە بێ پێنج خاڵە. ئەوەش تەکنیکی خۆی هەیە لە ناچاریە تۆ بێ خاڵە گەر بڵێین ئەو واقی کە ئەشبی بەستین ئەمە زۆر گرنگە ئسفنجێکە تایبەتە جیازی تایە ئەمە لە واقعی سەر نەهاتووە تا ئێستا نا خۆم نەمبینیوە بەس ئەو واقعی کە جیازی کە دەیبەستین لە سنگمانەوە تێبینیم کردووە ئەگەر زەربەیە قایم بێ واقعەکە ناینووسێ ئەگەر قایم بێ جیازەکە ئیشارەتە یا ناینووسێ. بۆچی ناینووسێ یانی بە خاڵی حساب ناکا؟ بە خاڵی حساب ناکرێ ئەوەی کە من تێبینیم کرد لەم جیازە تازەیە. کەواتە هەردوو یاری وەرزشکار کە یاریەکەن ئەبێت سەلامەتی یەکتری بەڵێ سەلامەتیە. یاری تایکواندۆش یاریەکی بڵێین هەم سوڕعەتە هەم فەنە یانی پێ تەرکیزی نەکردوە سەر قوەت یاریەکی سەلامەتە زیرەکی و جوڵەی با بچینە لای سۆلین ئەو مایکەی بەرێ ئینجا کاک بەختیار ریان خۆتان وەڵامم بەنەوە من هەندێک پشتێن ئەبینم پێم وابێت لە پشتێن بەڵێ نازناوە وانیە؟ وەکو ڕوتبەی عەسکەریە. وەکو پلە وایە ئەم پشتێنانە جیاوازیان چیە ڕەش ئەبینم شین ئەبینم. یاری تایکواندۆ کە وتمان ئۆڵۆمپیە ئێمە پێنج ڕەنگمان هەیە لە ئۆڵۆمپیاد. باشە. یەکەمیان کە دەست پێکەین سپییە، لە ئۆڵۆمپیاتا سپی نییە پێنج بازنەکە، زەردی تیایە، سەوزی تیایە، شینی تیایە، سوور، ڕەش. یەکەم پشتێن لە تایکواندۆیە کە وەری دەگری پشتێنی زەردە، دوای زەرد سەوزە، دوای سەوز شینە، دوای شین سوورە، ئنجا ڕەش. ئێستا سۆلین ساڵێک یاریەکە سێیەم پشتێنێتی. سێیەم پشتێنێتی. بەڵێ. ئەکرێ لە ماوەی ساڵێکا بم بۆ نمونە سێ پشتێن یانی بەدەست دێت کات و زەمەن بۆی هەیە یان پاڵەوانێتی دیاری بەڵێ تەقریبەن بەڵێ تەقریبەن پشتێنی شین ئێمە سێ مانگ جارێ پشتێن دەگۆڕین تۆزێکیش تاخیر بووە تۆزێکیش تاخیر بووە توانی ئێستاکە بڵێین تاقیکردنەوە بکا بۆ پشتێنی سووریش. ئەبێ هەموو پشتێنەکە بگۆڕێ تاقیکردنەوەی پێش بەڵێ هەمووی تاقیکردنەوەی بێ لەو تاقیکردنەوەش دەرچێ. ڕەش دوا پلەیە وابزانم ببورە سەحەر ڕەش دوا پلەیە؟ ڕەش بە ڕەنگ دوا پلەیە بەس دوای ڕەش یەک دان دوو دان تا نۆ دانی هەیە. دانەکان وا هەیە کە بۆ نمونە عەلامەتێک هێمایەک شتێ بەسەر جلەکانیانەوە بێ؟ دانێکی پێ پشتێنەکانتان. بەسەر پشتێنەکانەوە نیشانە لەسەر پشتێنەکان خەتێک هەیە ئەوە دان بڵێین ڕوتبەی عەسکەریە و ڕوکنێکشی هەیە ئەوە قەسدی ئەوەیە. باش ئێستا سۆلین بە پشتێنی شینەوە بەشداری کردووە لەم پاڵەوانێتیە مەدالیای بە خۆشحاڵیەوە ئاڵتونیشی هێنا وایە؟ خۆشبەختانە لە پشتێن ڕەشی بردەوە. هەرەوە ئێستا من هاتم ئەوە بڵێم ئەم کە بە پشتێنی شینەوە بەشداری کردووە هیچ هەڵسەنگاندنێک هەیە کە بۆ نمونە هەموو ئەمانە ئەبێ پشتێنی ڕەشیان بێ ئینجا مەرج بێت بۆ ئەوەی بەشداری بکەن یان نە خۆت سەیریان نەکەی هەڵسەنگاندنیان بۆ کەی هەر کەسێ باشتر بوو ئەوانە هەڵەبژێرن؟ بەڵێ ئەوە ئەمێنێتەوە سەر ئەو ڕاهێنەرە چەندێک متمانەی بە یاریزانەکەی هەیە چەندێک مەشق و ڕاهێنانی پێ کردووە. هەنێ ڕاهێنەر هەیە ئەزانێ یاریزانەکەی لە چ ئاستێکایە منیش متمانەم بە سۆلین هەبوو. باش کاکە با خۆی پێمان بڵێ بە پشتێنی شینەوە تۆ بەرامبەر بە پشتێن ڕەشێ وەستاوی بە خۆشحاڵی لێشت بردۆتەوە خۆت لات وابوو لێی ببەیتەوە؟ ڕاستیەکەی خۆم لام وا نەبوو کە بتوانم بیبەمەوە چونکە تۆز یەکەم بتوڵەم بوو بیبینم بەو شێوەیە بتوڵەیەکی ئاوا ناوخۆ گەورە بێت و بەڵام خۆشبەختانە توانیم ئاستێکی باش بەدەست بێنم و ئەوەش لە ئەنجامی ئەو هەوڵ و ماندووبوونە زۆرە و هەروەها زۆر سوپاسی ڕاهێنەرەکەم بکەم کە ئەو متمانەی پێ بەخشیم و بە بۆنەی هەوڵ و ماندووبوون و متمانەی ئەوە بوو کە من توانیم ئەو پلەیە بەدەست بێنم و لە یاریزانێکی پشتوێن ڕەش ببەمەوە. باشە پاڵەوانێتیەکی گرینگت تێپەڕاندووە بەڵام خۆت سەر با بڵێن ئامادە کردووە بۆ ئەوەی کە پشتێنەکە بگۆڕی بە سوور بە چ ڕەنگێ؟ شین دوای شین سوورە. دوای ئەمە بیگۆڕی بۆ ئەوەی کە سوور وەربگری؟ بەڵێ ئیشەڵا خۆمان بۆ ئامادە ئەکەین و هەوڵەین بۆ پشتێنی سوور و بەردەوام بین. هەرە بێ پاڵەوان ئەو با بڵێین خۆ ئامادە کردن و ئەو ڕووبەڕوو بوونەوە ئەنجام بات بۆ پشتێن گۆڕین یان بە پێی ئەوەی کە ئەم مەدالیای وەرگرتووە ئیتر لێی خۆشە بن بەو قۆناغە؟ پشتێن ئیمتیحانە بڵێین دەرسە پۆلی یەک پۆلی دوو. ئێمە لە یاری تایکواندۆیا ئەساسمان هەیە بڵێین بناغەمان هەیە بناغەی یەک دوو سێ چوار پێی ئەڵێین تیگۆک تیگۆکمان هەیە ئێستاکە سۆلین ئەگەر بێوێ تاقیکردنەوە بکا بۆ پشتێنی سوور ئەبێ لێ تیگۆگی یەک تا حەوت بزانێ. چییە ئەمەی کە باست کرد؟ تیگۆک جوزئی تایکواندۆیە ئەساسیاتە قیتالێکی خەیاڵیە پێ ئەوە لە کاراتە پێی ئەڵێن کاتا. لە تایکواندۆ پێڵێن تیگۆک تا هەشت لە دوای هەشت کە بێ بە پشتێنی ڕەش پێڵێن پومسا. باشە هەندێک زانیاری لە گۆمان ئەڵێن چونکە دەرهێنەرەکەمان خۆی تایکواندۆ بووە جار جار قسەیەکشمان پێ ئەڵێ لە گۆمان ئەڵێ پێیان بڵێ ئەو پشتێنانە زۆر جار وەکو بڕوانامەیەکی نێودەوڵەتی ئەبەخشرێت یانی بەڵێ. ئەمانەی ئێمە با بڵێین یەکێتی ناوەندی تایکواندۆی ئێراق ئەم پشتێنانە ئەبەخشێ یان هەمانە لە دەرەوە وەریگرتبێ؟ چۆپی و بانە و لەنیاش دانیەکی نێودەوڵەتین، چۆپی دوو دانە. باشە. ئەم دانە بڵێین کە یەتەوە لە کۆریاوە یەت. ئەو هەویەی کە پێی دەبەخشرێ بەو هەویە یاری پاڵەوانێتی نێودەوڵەتیەکە. بەس ئەگەر پشتێنی سوور و شین و ملەوەنەکان بوو ئەوە بڕوانامەی پێ دەبەخشرێ لە یەکێتی تایکواندۆی سلێمانیەوە یاخود عێراقەوە. باشە چۆپی با بێینەوە لای تۆ ئەو کەسە یەک یاریت کردووە یەک جەولە یان چەند کەسێک بەری کەوتووی ئەمانە لە کێش و باڵاش ئەم یاریە بۆی هەیە یانی کێش و باڵاش بۆی هەیە کە بەرامبەرەکەت دەبێ بزانی چۆنە. من بە کێشی 57 کیلۆ یاریم کرد یاری یەکەم یاریزانەکەی بەرامبەرم نەهاتە ساحەکەوە یاری نەکرد. سەحبی کرد ئەو یاریەم بردەوە یاری دووەمم سێ بە سێ جەولەیە سێ جەولەکەم بردەوە و یەکەم بووم. ئەوەی تیایە هەندێک یاری بۆی ورەی بەرامبەرەکەت بێنیتە خوارەوە دەم چاو خۆ و گرژ کەی و شتی وای تیایە یان تیای نیە؟ وەڵایی خۆی یاری تایکواندۆ هەمووی هونەرە و هیچ بەڕای من هیچ ڕقێکی وای تیا نیە بەس ئەویش تا کەسەکان فەرقەکا هەنێک کەس هەیە هەر کەسە و تەبیعەتێکیە و کەیەتەوە سەر کەسەکان خۆی. ئاری شتێکی جوانی باس کرد هەنێک جار کۆمەڵێک ئەها لە تۆپی پێ پناڵتی کاتێک ئەخەن بۆ نمونە زۆر یاری بە تۆپەکە ئەکا و دێت و ئەڕوا و کۆمەڵە حەرەکەی وا هەیە بەرامبەرەکەت ئەترسێنی مەبەست لەوەیە کە بۆ نمونە یاری لانەی تەکواندۆش لانە بێت جوڵەی قاچ زۆرەکەن و ئەم قاچە هێنێتە پێشەوە ئەوەی تریان و دەستێکی نەکا ئەم جۆر شتانە دەوری هەیە؟ بەڵێ بە تاکید هەر تۆپی ببینی یەکسەر بە وەڵا سەحبەکەم یاریەکە ناکەم ئەوەش دەوری هەیە وایە؟ تەکنیکە هەموو شتێک. بەڵێ. ڕاستە. تیایە پێمان. جا تۆ باسی ئەوەیان کرد وتیان تۆ دانی یەکت هەیە وایە؟ دوو دان. دوو دانت هەیە. بۆ ئەم دوو دانە تەبعەن ئەبێت لەگەڵیا کە ئەو زیرەکیە کە لە وەرزشی تاکواندۆ باست کرد ئەبێ فێری بی تۆ ئێستا پێمان بە بەجوانی فێری بووی بەڵام لەگەڵیا زۆر جار لەوانەیە بۆ خاتوونەکان بە تایبەت ئەم پرسیارە دروست بێ باشە لەگەڵیا هێزی دەست و پەنجەشی زۆر بووە؟ بەڵێ بە تاکید لەگەڵ ئەوەی کە لە سەرەتای تایکواندۆ کە دەست پێ ئەکەی هەست بە ژیانێکی جیاواز ئەکەی بەرە بەرە لایەنی دەروونیش و لایەنی جەستەییشت بەرەو پێش ئەچێ و بەرەو بەهێزی ئەچێ. مامۆستا بەختیار ئێستا لەگەڵ ئەوەی کە کچەکان سەرکەوتوو بن پلەی زۆر زۆر باشیان بەدەستهێناوە وەرزشی تایکواندۆ بەڵام ئەوترێت یەکێک لەو وەرزشانەیە کە جەستە لەگەڵیا تێکەڵە بێ دەروون لەگەڵیا تێکەڵە بێ ڕۆح لەگەڵیا تێکەڵە بێ واتە زۆر جاریش ئەیبینین کە لە وەرزشەکەیا یەکەم جار سەلامێک و با بڵێم کورنش کردنەکە ئینجا وەرزشەکە دەست پێ ئەکا ئەم بابەتە ئایا وا ئەکات کە ئەگەر بۆ نمونە هەتاکو ئەم دانانە و هەتاکو ئەم پشتێنانە بەرەو پێشەوە ئەڕوا خزوع و فروتەنییەک و خاکی بوونێکیشیان تیا زیاتر بێت وا نەبێ خۆ بە زل زانین و غرورێکیان تیا زۆر بکا؟ بەڵێ من لە وڵاتی کۆریا چەند جارێک سەردانی وڵاتی کۆریام کردووە و یەکێ لەو مامۆستانەی کە زۆر سوودم لێ وەرگرت لە سەر جیهان ناوی هەیە و زۆر بەناوبانگە 41 شەو لای بووم پێی وتم تایکواندۆ لە چیەوە هاتووە؟ ئەوەی کە بڵاوە جیایە و ئەوەی کە ئەو پێی وتم زۆر جیاواز بوو. یەکێ لە کەلیمەکانی تایکواندۆ، تایکواندۆی بە سێ بەشەوە. کەلیمەی تایک، کوان دۆ. تایک واتە بیرکردنەوە. لە چی بیرکەینەوە؟ لە ئامانج. بیر بکەینەوە چۆن بگەینە سەر ئەو لوتکەی کە خۆمان دەمانەوێ. کوان واتە هونەر. دۆ واتە خۆشەویستی. ئەمە زۆر گرنگە. ئێمە بیر لە چی ئەکەینەوە؟ لە پڕۆژەکەمان، لە تیجارەتەکەمان، لە وەرزشەکەمان، لە سەعی کردنەکانمان، لە خزم و کەسوکارەکانمان، لە خۆشەویستییەکانمان، ئەمە بیرکردنەوەیە. کوان واتە هونەر. هونەر لە چییە؟ لە جلوبەرگەکەمان، لە قسەکردنمان، لە ئەگەر لە کاتی یارییە هونەر موهیمترە تاوەکو بە عونفەوە تۆ خاڵێک بگری. خاڵێکی عونفی تاقەی زۆر سەرف ئەکا، بەس خاڵێکی هونەری نا. ها وتمان ئێمە خاڵمان هەیە دوو خاڵە. خاڵمان هەیە خاڵە خاڵیشمان هەیە پێنجە ئێ من ئەگەر چوار پێنجی بگرم ئەکاتە 20 ئەگەر ئەو 20 خاڵ بگرێ بە دەست ئنجاکە ئەبێتە 20 خاڵەکەی من من چوار ئەو پێنج ئەو 20 ئەمە بڵێین گرنگە لایەنی دەروونیش زۆر کەسمان هەیە بۆ لایەنی دەروونی تایکواندۆ یاریەکی ڕۆحیە زۆر سوودی لێ وەرگرتووە لە وەکۆی کە بەش من وەکو خۆم سێرەکەم ئەو ڕۆژانەی مەشق نەکەم هەستەکەم زەرەرێکی زۆرم کردووە زۆر بێتاقەتم کە مەشقەکەم دوای مەشقکردن زۆر مورتاحەبم زۆر کەسیشم هەیە لەو نمونەیە دوای مەشقکردنی یاری تایکواندۆ زۆر خۆشبەخت بووە هەنێکیان تەنانەت دکتۆرن هەنێکیان پارێزەرن کە یەن تایکواندۆکەن یان ئەفسەرن تایکواندۆکەن زۆر دەرونی مورتاحەبن. باشە ئەگەر زۆر بە کورتی وەکو دواین پرسیار یەکی یەک بە یەک دیڕیش بێ پێم بڵێن شەوێک پێش ئەنجامدانی پاڵەوانێتی دەبێ چی نەکەن و چی نەخۆن وە شێوازی خەوتان چۆن بێ؟ بەڵێ ئەو یاریزانانەی کە پێویستە کێشیان دابەزێنن پێویستە تا تاوەکو کاتی ئەوەی کە کێش ئەکرێت بە هیچ شێوەی هیچ شتێک نەخۆن مەگەر بڕێک ئاو یان ئەویش تا کێشەکە تا کێشی زەلامەکە فەرق ئەکات ئێستا من پێویستم بە کێش دابەزاندن هەبوو بۆ ماوەی سێ ڕۆژ بەس نانی بەیانیم ئەخوارد و تاوەکو ئەوێش پێویستە شێوازی خەوکردنە ڕێک بێت بۆ ماوەی هەشت سەعات بخەوی لەوە کەمتر نەبێ و لەوەش زیاتر نەبێ. بەو شێوەیە. دەست خۆش سۆلین. بەڵێ وەکو چۆپی ئاماژەی پێکرد پێویستە ڕۆژی پێش بتوڵە نەک هەر ڕۆژێ فەترەیەکی پێش بتوڵە پێویستە هەموو یاریزانێک شێوازی خواردن و خەوی ڕێک بێت بۆ ئەوەی بتوانێت لە بتوڵەکەی ئاستێکی باش پێشکەش بکات هەروەها پێویستە ڕۆژی پێش بتوڵە پێویست ناکا یاریزان زۆر خۆی ماندوو بکات بەڵکو پێویستە نەفسیەن و جەسەدیەن خۆی حازر بکات بۆ ئەو بتوڵەی کە چاوەڕوانێتی تاکو بتوانێت ئاستێکی باش پێشکەش بکات. باشە. وزە بەخشەکانەوە بە هەموو جۆرێک قەدەغە و یاساغە و مەجالی تیا نیە بەڵام هەندێک بابەتی تر هەیە خواردنەوەی گازی ئەڵێن ئەمانە ئینێرجی و تاقەت ئەیاتێ ئەمانە ڕێگە پێدراون یان نەخێر؟ ڕێگە پێدراون بەس باش نین. باش نین. نا نەخورێ باشترە. خواردن چیە خۆی؟ بەڵێ من جیاواز لەوان پێویست بوو وەزن سەرخەم بۆیە ماوەیەک لە پێش بتوڵەکە سێ ژەمە نانمە خوارد هەر سێ ژەمەکە بە کاملی نانمە خوارد بۆی کە وەزن سەرخەم وەکو ئامادەکاریش کە بڵێی شتێک بخۆی یان یەکەم شت ئەوەی کە یاریزان زۆر گرنگە ئامادەکردنی دەروونێتی لەلایەن ڕاهێنەرەکەیەوە یان لەلایەن برادەرەکانیەوە کە پاڵەوانێتیەکەی لەگەڵا ئەنجامەیەن ئینجا بەڕای من ئەوە ڕای منە لایەنی دەروونی ئینجا لایەنی جەسەدی من وەکو خۆم پێویست بوو وەزن زیاد بکەم بۆیە سێ ژەمەکە نانمە خوارد عەکسی ئەوان. من وەک هیچیان نەبووم وەزنم ئەبوو وەک خۆی بێ نە زۆر بخۆم نە کەم بخۆم تەبیعی پێش بتوڵەکەش ڕۆژێک پێش ئەوە بە ئیسراحەت کەی تەمرین نەکەی ئەگەر دەروونیان یان بتەوێت سەیری یاری بکەی بۆ ئەوەی تەکنیک وەرگری بۆ یاریەکە ئەوانە پێویستە. ئەم تەکنیکانەش بە کچان بڵێن ئەوانەی کە ئەیانەوێ خۆیان زەعیف بکەن و یان خۆیان قەڵەو بکەن بە خێرایی وا نیە خێرا خێرا زیا ئەکەن و کەم ئەکەن. هەرچەند ئەمان جوڵەیان یەکجار زۆرە لەگەڵیا یەکێک لەو وەرزشانەیە کە جوڵە یەکجار زۆرە ئەبێ بە دیاری و زۆر زۆر هیلاک بی من جارێک چوم تاقیم کردەوە هەتاکو سێ ڕۆژ هەموو گیانم تەشەنوجی کردووە زۆر زۆر سپاس سەرکەوتوو بن بەخێر بێن بە هیوای ئەوەی کە بەردەوامی هەبێت ئەم سەرکەوتنانە ئەگەر قسەی ماوە مامۆستا بەختیار. وەڵا من قسەیەکی زۆر گرنگ ماوە یەکەمیان با ئەوە بڵێین ئێمە جگە لەوەی لە کاسی یەکەممان وەرگرت نازناوی باشترین وەڵا با تیپیشمان بیریشمان وەرگرت. نەچێت ئا ئەمە چا باش بوو قسەم کرد ئێ. نازناوی باشترین تیپمان وەرگرت ئەوە. ئەمە لەبەر چی بوو ئەم نازناوە؟ هەنێ تیم هەیە زۆر بە ئەتەکێت ئەچنە ناو هۆڵەکەوە و فەنیاتیان زۆرە. فەنیاتی یاریزانەکە زۆرە و جۆڕاگریان لەگەڵ حەکەما یاخود لەگەڵ ڕاهێنەرەکەیا. یەعنی لایەنی ئەخلاقی گرنگی پێ ئەیەن ئەم تیپانە. ئەو نازناوەیان بەخشی بە ئێمەوە جێگەی دڵخۆشیە. بێگومان. شتێکی گرنگ هەیە نازناوێکی بەم شێوەیە یانی بەدەستهێنانێکی جامێکی ئاوها بەس پەیوەندی بە ڕاهێنەر و یاریزانەوە نیە. بۆیە بە پێویستی دەزانم من لێرەوە سوپاسی ئەو دایک و باوکانە بکەم کە ئەو متمانەیان پێ بەخشین کچەکانیان بەشداری بکەن لەو پاڵەوانێتیە و لێرەشەوە پێیان دەڵێم دڵنیابن ئەو متمانەیە دەست نادەین ئەو متمانەیە زیاد دەکەین. لێرەوە دەمەوێت سوپاسی ئەو قوتابخانە بکەم یاخود ئەو زانکۆیانە بکەم، ئێمە خۆشبەختانە سۆلینمان لە کولەی پزیشکییە، تیامانەیە لە شەشە و هەشتمانە لە مەحەدە، سوپاسیان بکەم کە هاوکارمان بوون و مۆڵەتیان دا بە یاریزانەکان، پشتگیری وەرزش دەکەن. دەمەوێت لێرەشەوە سوپاسی ئەو بەڕێوەبەرایەتیە بکەم کە من تیا کارمەندم کە زۆر هاوکارم بوون پێش پاڵەوانێتیەکە بۆ ئامادەکردنی ئەم یاریزانە، لە دوای هاتنەوەشم بەو ئەنجامەی کە پێیان زانیم، بەو بزەی کە پێشوازیان لێکردم وای لێکردم کە هەوڵ بەم ئەم نازناوە لەدەست نەدەم و ئەم نازناوە دووبارە و سێبارە بیهێنمەوە. لێرەوە دەڵێم سوپاستان دەکەم بۆ هاوکاریتان، بۆ پاڵپشتیتان، دڵنیابن کاری باشتر و ئەنجامی باشتر دەستەبەرەکەین. دەستتان خۆش بێ، ئێوە جێگەی شانازین و ئێمەش وەکو میدیا چ پاڵپشتییەک پێویست بێت بە ئەرکی خۆمان ئەیزانین. دووبارە سوپاس و جارێکی تریش پیرۆزە ئەم نازناوە جێگەی شانازییە، کچانی ئێمە سلێمانیش لە زۆر بواردا پێشەنگە و لە بواری تایکواندۆش هەر لە پێشەنگین. دووبارە سوپاس و سوپاس بۆ یەکە بە یەکەتان بۆ بەشداریکردنتان ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ.